خەڵک بەرەو جەهەنەم کاریانە کرد، من بە تاقی تەنێگە لە مەدانەکە بووم، من هەوڵەدەم بە تاقی تەنێ بەرەو بەهەشت بڕۆم. بۆ؟ چونکە ئەمە ڕێگا ڕاستەکەیە، نەک ئەوەی ئەوان لەسەریەتە. زۆرینە قەت نابێتە قیاس. خوای گەورە ئەفەرمی بە پێغەمبەرە عەلەیهی سڵات وسلام کە فەرمی وئین تطع اکثر من فی الارض یضلوک عن سبیل الله، ئەگەر گوێڕایەلی زۆربەی زۆری خەڵکی سەر زەوی بکەی ئەی محەممەد، لاڕێتەکەن، سەرگەردانتەکەن، سەر لێشێواوتەکەن، یضلوک، سەر لێ ئەشێوێنن، گومڕاتەکەن. ئەی باش، ئەوە بۆ پێغەمبەرە عەلەیهی سڵات وسلام، ئەی بۆ ئێمە؟ ئێمە چۆن سەیری هەموو خەڵکە بکەین؟ چۆن سەیری ئەو کاکە؟ خەڵک هەموو تێک چوە، ئێ هەموو تێک چوە، من با تێک نەچم. ئەو خەڵکە هەموو جەهەنەم، بام نەچمە جەهەنەم. ئەم خەڵکە هەم سەر بۆش، با من سەر بۆش نەبم. ئەم خەڵکە هەمووی ڕووتە، با من ڕووت نەبم. خەر بۆ ئەم بۆ ئەبێ من لاسای خەڵک بکەمەوە؟ ئەمە زۆر داماویە. سەیری خەڵک مەکە، تۆ بە تاقی تەنێ قەبری خۆتەوە، تۆ بە تاقی تەنێ محاسبەت لەگەڵا کرێت. علاقەم لە فلان و فیسار چییە؟ يوم يفر المرء من أخيه وأبيه وأمه وصاحبه، یعنی مرۆڤ ڕاکە لە ڕۆژی قیامەت لە باوکی، لە برای، لە دایکی، لە هەموو خەڵکی ڕای. کەس کەسی نیە، نەفسی نەفسیە. ئەی چۆن لە دنیادا، بۆ لە دنیادا نەفسی نەفسی بەکار نایەنی؟ کە ئەبینی ئینسانەکان خراپن تۆ لاسایان بکەیتەوە؟ نە، کێ باشە؟ يسارعون إلى الخيرات، من لە پێش بڕچێکم لە کاری خێرە، نەک بۆ کاری سفور و تێکدەرانەیە.